سەعات 8:30 بەنزینم تێکردیا نۆ بیستی لێ پێش ئەو مزگەفتی سامی گەردی ئەگە کامیرەی وێن دەرەکە هەیە واچی لێداتەوە فیتمەم گۆڕیە بە ماوەی 10 دەقیقە بەس ئەوەندەی هاتیمە خوارێ فیتمەم گۆڕیە یعنی بەنزینەکە ئەمە نارێم بەنزینەکەیان باشە واللهی سفرە واللهی ئاوە ئاو باشترە لەو بەنزینە شەتی یعنی فیتمەم عەیبی نییە دوونە شێ فیتمەم گۆڕیە. بریا بریا ئەوەشی تەوزیع نەکردبا زانی لۆ ئەمن لۆ خۆم تێم کرد خوا ئاگادارە بۆنی بەنزین یەک ڕۆژە ڕێ دەڕوا سیارەکەشت تەپ تەپ دەکا کەچی تەبریدیشی نییە تو لە جادەی جامت کرابیتەوە کەس دەست لێ ڕاناگریتن دەرێ تەبریدم دەوێت تەبرید تەعاملی تەبریدیش ناکاتن یعنی دوو ڕۆژ کە دەبی ئەو ڕازغار دێس ناعی هیچ ڕازی نیمە خۆ عالەمە خۆ ملەتە جێل نییە کاکە ئەو بەنزینە ئەو بەنزینە بەس نەفتە بەس ئاوە وەرە دێورە لەگەرم بەبزانە تکوە وەڵی ئێ ڕت دەکا بۆنەکەی سیارە هەر ناڕوە تەعاملی تەبریدی ناکا هیچ تەعاملی شتەش ناکا بەس داوا لە شوفێرەکان دەکەم هەر هەموویان بێنە جادەی هەموو ڕۆژێ هەموو ڕۆژێ تا لایەک بەلایەکی دەبی. ئەو بەنزینە بە هەشت سەتێکەش هەکوی تێدەکەی مەشنە لێداتەوە فیت پەمپت دەستێ بەنزینەکە دەکوێ لەناو لەناو تانچی یعنی کەلکی هیچی نییە دەبی یەکسەر تانچی بکەی و بەنزینەکەی بەتارکەی یعنی زەرەر زیاترە لەوەی ئەوە بیتن ئەگەر کوالێتەکەی باش بی بۆچی ئەو 690 بی مشلەمان نیە بە 800 شتێ دەکەین زادەی ناگرین بە 800 تێی دەکەین بەس کەلکی نیە تێمان کردیە کەلکی نیە یەکسەر تانچی مینایتە خوارێ بەتارمان کردەوە ئەمن جارێک بەکاری مینا تێ ناکەمەوە هیچ کە تێ ناکەمەوە ئامادە نیشم تێکەم. وەڵای زیاتر لەسەر بەنزینەکەیە بەنزینەکان زۆربەی بەنزینخانەکان ئاوی تێدایە هەمووی ئاوە ئێستا دوونێ فیت بەم گۆڕیە ئەوە ئێستا دی بگۆڕمەوە مانگەش ناوی گۆڕیتم ها مانگە گۆڕیتم دوونێ کەش گۆڕیتم 45 هەزارم چووە ئێستاوە دیسان هاتیمە لێرە بگۆڕمەوە هەمووش بەنزینەکەیە بەنزینەکە باش نییە. دەی بەنزینەکەی فڕێنی ئێستا پارە لێ وەگرتنە تەمان هەمووی بووتە پارە وەگرتن ئەوها لێکاتن ئەگەر ڕەنجی ئەو های لێ هات مەگۆڕە ئەو بەنزینەی تێمەکە بەیز نەوعەکی ها داینێ ئێستا دەمەشکە ئەو بەنزینە بەس قیچەک دەبتە بەنزین ئەوی دی هەموو دەبتە ئاو تێکەرێ و نازانم چ تێکەرێ چ مادەکە نازانم بە خۆیان دەزان بەنزینخانەکان ئەوان دەزانن ئەوەیە ئەوە لۆ سەیارە دەبی هاتم شاکاکە ئەها ئەوە دۆرە کاکە. وەڵا سەیارەشی زۆرە ئێستا هەرچی دێت مشکیلەی بەنزینی هەیە فیتپەمەکەش دەگۆڕین ئەمە هەر چا نابی سەیارەکە ئێستا وەرە دە فیتپەم دە سەیارە فیتپەم بینە هەمووی دەگۆڕم چا نابی هەر دەستۆ ڕێ عەینی وەی لێ دێتەوە ئەتا ئەو بەنزینە دەبی هەموو بڕێژی بەنزینێکی پەیا کاتم باش بی ئەوجە فیتەمەکە دەڕوا ئەگەر نە ناڕوا سەیارە بە هیچ نەوعەکی لەبەرو ئێستا ماددە چی تێدایە نازانم بەخۆی بەعەستەم سەری دەبەکەی دەبتە بەنزین ئەگەر نا ئەوی دی هەمووی تێکەرەیە ئەوجە تێکەرەی نەفتە غا نازانین چی کەس نازانین چیە دەرمانەکە تێ دەکەن و تەواو هەموو سەیارەکانیش وایان لێهاتیە تازە لۆ شای تازە سەیارەکات بەخۆت دیتت گۆتی بەنزین تێکردیە هەر وەی لێهاتەوە بەنزین سوپەریش تێکردی هەر وەی لێهاتەوە هەتا ئەو بەنزینەی هەموو نەڕێژی چا نابی سەیارەکەی دە فیت پەمیش لۆ بگۆڕین هەر چا نابی سەیارە ئا پێشتر فیتۆم دەفرۆشت بە زەمانی شەش مانگ ئێستا بە زەمانی یەک سەعاتی نافرۆشم لەبەرئەوەی هیچ جێی سیقەی نمایە بەنزینەکە. ڕاست بەنزین لەبەر پێشتر دەمانگۆت ڕاستە فیتۆمەکانیش خراپە فیتۆمی سینی هەیە ئەو شتان بەس ئێستا فیتپەمی بیلادی ئەمریکیانەوە دەبەستین هەر دەیسوتێنیتن مەعنای ئەوەکا بەس بەنزینە هیچ ئێستا تەماشای سناعەکە هەر هەمووی کێشەی بەنزین هاتیە هیچ کێشەیەکی نییە پێشان دەبل بوو ڕۆد بوو ئەو شتانە ئێستا ئەوە نمایە هەموو کێشەی بەنزینە ئەوجە فەقیرانە بەنزینەکەش نازان چ لێکەن دەی بڕێژی ئیلا بەنزینەکەی بڕێژی بەنزینەشکەی لۆ بینی سەیارە چا نابی دە فیت پەمی لۆ بگۆڕە هەر چا نابی سەیارە بۆ خوایە نابتە قیاس لەبەرۆی زۆرە وەش پێشتر پێشتر جارە بڕۆشە بسێ چا فیتەمان دەگۆڕ ئێستا تا هێوارە دیار نییە معادە لەوە قەرەباڵغە و ئا دەگۆڕێوانە هیچ لەگۆڕێنێ دە و 15 سەد چییە لۆ لۆ فیتەمچی هەمووش فیتەمچیەکان وای لات. تەقریبەن دوو سانتیمەک سەرەکەی دەتە بەنزین ئەوی دی هەمووی تێکراوە ئاو نیە بێ ئاو بەس دەرمانە چ دەرمانە تێکراو دەکەن.